ئێمە ئێستا لە هەڵەبجەی شەهیدین. میوانی ئەمجارەمان خێزانێکی کەمدەرامەتی ئەم شارەیە. ئەوەی کە ساڵانێکە چاوەڕێ دەکات و خەونی پێوە دەبینێت بۆی دەکەینە سوپرایز. بەڵام سەرەتا ئێوە چیڕۆکەکەی ببینن و ئەمنیش بە پاسەکە بەرەو ماڵەکەی دەچم. جاری وایە 250 نییە بەدەستیان و یان و ئەگریەن داواشتم لێەکەن. ناوم هەتاو محەمەد حەمە یوسفە، من ژیانم زۆر زۆر ناخۆشە و لە ژیانێکا ژیم زۆر بێتاقەتم و ئاو هاتووەتە ژێرمان و ڕۆژانە بارانە بارە ژیانم ناخۆشە و کرێچیم و تەواو ژیانم زۆر بێتاقەتم و ناتوانم حیچ معاشێکم نییە و دوو مناڵم هەیە و یەکێکیان نەخۆشە و تر ژیانم زۆر بە ناخۆشی ئەڕوات و ڕۆژانە گەر ئەو نانە نەکەم هیچم نییە و جارێ وایە 250 نییە لە ماڵمان بیەم بەدەست ئەو دوو مناڵەوە بە پێی پێویست نازانم بیان بەمە عیادە و جلوبەرگیان بۆ بکەم و بەی وەکو مناڵان هەڵسن و دانیشن و گەشەیان بکەم و زۆر ژیانمان ناخۆشە و داوا لە خێرخوازەکەم بە ئێوەکەم هاوکاریم بکەن لە سێ خانوو بۆ بکەن و ژوورێکیش بێ مەمنونتان ئەبم. چی باران ئەبارێ بە ملمانە لەویا نانەکەم ڕۆژانە هەر ڕۆژێ باران بێ ناتوانم نانەکەش بکەم تەواو بێتاقەتم لەم ژیانە ژیانمان بەرەو ناخۆشی ئەڕوات و تەوە ژیانەکەی منێ خۆتان بیبینن بە چاوی خۆتان بەخوا دراوسێکان جاری وایە شتمان بۆ یەن و زۆر بێتاقەتین یانی جاری وایە دراوسێکان کراسێکم بۆ کەن بۆ مناڵەکان یان قاپێ چێشتم بۆ وێنین یان هاوکاریەکم ئەکەن ژیانمان زۆر بەنەو ناخۆشی ئەڕوا باران بەبارێ بە ملمانە ئاو یەتە ژێرمان و یان جاری وایە بەخوا نەوت نییە بیکەمە سۆباکە بۆشیان زۆر جار نەوتمان نییە بیکەم بۆ سۆبا بۆیان خوا ئاگادار ژیانم زۆر زۆر ناخۆشە و زۆر لە بێتاقەتیای ئەو مناڵانشم زۆر داماون سەیری مناڵی خەڵک کەنێن و ماڵۆ دەست دەکەن بە گریان و بێتاقەتن و ئەڵێ خەڵک بۆ ئەوەی هەیە ئەوەی هەیە ئێمە نیمانە بۆ خەڵک لە ماڵی خۆیان ئێمە کرێچین و هەر ڕۆژێ باران نەبارێ زۆر زرمەی وێرانی یانی زۆر بێتاقەتی. جاری وایە تا بەیانی ئەو مناڵانە گرین بۆ شیر بەخوا شیر و دابیەوە بچووکە شیری نەبووە جاری وایە گرێ بۆ شیر بەخوا لە ماڵ دراوسێ شیریم بۆ هێناوە جاری وایە نان بەیانی ئێوارەش نەبوو بەخوا خوا گەردە هەر ڕۆژێ ئەو دراوسان چێژ نەیەن جاری وایە نییە بیان دەمێ چون شوێنەکەم شوێن نییە بۆ نان کردن و ڕێ جا هیچ معاشێکم نییە ئەو دوو مناڵە هیچ موچەیەکیان نیە نە خۆم نە مناڵەکان تا بە موچەکەش یان ڕاگیریان بکەم بڵێم شتێکیان بۆ کڕم ئەو مناڵم عیلاجی بۆ خوا خێرخواز بۆ یەکڕێ جارێ وایە خێرێک وەکو ئێوەیە موسڵمان ئێوە 5000 و 10,000 کۆ یەکەم و ئەیەم بە عیلاج بۆی عیلاجیە بچووکەکەمە ئۆتیزمیەتی بە عیلاجی ئەم و ئەو عیلاجیان بۆ کڕم نانیان بۆ کڕم رەوەڵاش جاری شەو تا بەیانی ئەگرێ بۆ شیر جاری وایە دوو لە ڕێوە میزەکە بە خۆیان هیچی جێگەوبان نایەڵێ دەسەڵاتم نیە دابیشی بۆ بکڕم چونکە خۆ گەورەیشە بڵێم بەس بە نەخۆشیەکەیەتی عەقڵی پێ ناشکێ بڵێ وەڵا دوو لە ڕێوەی ئەوە ئەوەمە ئەوەمە بەس هەر ئەبێ ئەخۆ نەبێ ئەگرین بە ملمە بچووکەکەم زۆر یانی ئەوە گەورەکە ژێرە یە تۆ خەفە دەخوا بێ تاقەتە و بەخوا جارێ بێ پارە یان نێرم پارەم نییە بیاندەم بەدەستۆ وەنە دەوام کراوەتە هیچ کام جلم بۆ نەکڕیون جلی ماڵەوەیان چنیوێنەوە بەخوا هیچ کامیان جلیان نییە بیان کەمە بەر یانی زۆر ژیانمان ناخۆشە و زۆر بێتاقەتین و ئێستا بارانە بارێ خەمم لێ هاتووە نازانم چی بکەم یانی ئاوەکە یەتە ژێرمان و تر باران ئەم چەنە باران باری ئێمە ژیانمان زۆر زۆر ناخۆش بە زۆر بێتاقەت بووین زۆر نەڕەحەتی ئاژین. یاخوا بەخێر بێ. علیکم السلام و رحمة الله. سەرچاو باشی؟ فەرموون لێرە دانیشە. وەکو هەورامی دەڵێن و خاسیان وەشەنی وانە؟ وەشەنی؟ خاسن وەش بێ یاخوا بێ. یاخوا هەر باش بن سپاس. ئێمە چیڕۆکی ئێوەمان گوتاری کرد دەزانم ئێستا بارێکی زۆر قورس زۆر گران لەسەر شانتانە ژیانێکی تا بڵێ زەحمەتتان هەیە ئێوە لە کرێ چیان وانە لە کرێیان کێ ئیش دەکات لە ماڵەکەتان؟ وەڵا هەر خۆم نانەکەم. نانەکەی؟ ئیشم نانکردنە ئەرە وەڵا. نانی چاکەکەی؟ ئەرە وەڵا چی بکەم؟ زیرەکی؟ وەڵا هەموو نانێ دروست دەکەم لە هەورامی و کوێلان و ناوساج و کولێرە بە گوێز. دوو منداڵت هەیە وابزانم وانە؟ تەمەنیان چەنە؟ وەڵا یەکێکیان دە ساڵ و یەکێکیشیان پێنج ساڵ. دە ساڵ پێنج ساڵ دە ساڵەکە ناوی چیە؟ ئاوێسەر. ئاوێسەر؟ بەڵێ. و ئارمەند بچووکەکە. ئارمەند تەمەنی؟ پێنج ساڵە وتا لەگەڵ خۆم ئێستا نازانم چۆن دانیشتووە بێ خۆم دانانیشەوە تا لەسەر. نانا تەواو مادام لای برادەرانی ئێمەیە دڵنیا بە ئەو ئاگایان لێ دەبێتن. ئاوێسەر دەچتە مەکتەب؟ بەڵێ. پێم وایە ئاوێسەر نەخۆشیشە. ئەرە وەڵا ئارمەندیش شکور هەردووکیان نەخۆش. ئاوێسەر چ نەخۆشیێکی هەیە؟ وەڵا ئەویش هەر وەکو ئەم مێشکیەتی. چی لە مێشکیانە؟ وەڵا هەردووکیان ئەو هینە دەماری سەری خوێنی پێ ناڕوا ئاوێسەر. بەس ئەم گەشەی مێشکی دوا کەوتووە ئارمەند بڵێن 65% ساڵەکە. ئێستا خۆ ڕوو دەکات و ئێستا هاتم بۆ ئێرە جلم لەبەر کردو نە جلێنە بۆ خۆیان نە شت دێنە لە ماڵ و هەموو دەرێنە ئەیخاتە ژوور و هەموو تا بۆ ئەیشکێنێ تا ڕقێک بێ قژمان ڕاکێشە گازمان لێ ئەگرێ هەڵمەتمان بۆیە بێتاقەت بێ. چ شتێک لە ژیاندا زۆر ئازارت دەدا؟ وەڵڵای بەس ئەم خانوو بێ ناماڵ و شتێ ئاوای نە خانووێکە بێ و یەکێکە بێ مەسروفێک بۆ بکات و یانی خۆم دانیشم بیرەکەمە تووشی نەخۆشیە بم خەفە دەخۆم خۆشم شەقیقم لەگەڵایە یەکسەر دوو ڕۆژ سێ ڕۆژەکەوم هەر ڕۆژە ئەو نانە نەکەم شت نییە بۆیان بکڕم جای وەرە دراوسێشت وەڵا هاوکاریمانەکە نەخە ماڵیان ناوە بە ڕەمەزانە یعنی زۆر بێ خانووکە کوشتون پێ ساڵ من ئەم کرێچی ئەو کرێچی ئەو کرێچیەکە دەسەڵاتم لێ بڵێم خانووکی خۆش غەربیان بۆ بگرم ئەوە خۆشیان نەچم بۆ ماڵی کەسێک هین تەوالێتی لە ژوورێ حەمام لە ژوورێ ها ئەیە دایکە ئەوان چەند خۆشە بۆ ئێمە ژیانمە وا ڕوا خەڵکیش واڵم دە چی بکەم ڕۆڵە گیان خوا گیان ئەوە نشیاو بەیەم بەس نیە منیش ئەتوانم ئێوە بەخێو کەم ئاوایان پێ ئەڵێم ئەڵێم گوناحە با خەفەت نەخۆن ئەچنە دەر و ئێنۆ ئەڵێ ئەوە شتی جوان لێ بە ئەو باوکیا تۆ شتی بۆ وێنێ ئەوە شتیان وایە و ئێنە ژوورۆ قسە گێڕن ئەڵێم قسە مەگێڕن و مەچن زۆر نایەڵم بەخوا بچنە دەر و تێکەڵی مناڵیش کەن ئەڵێم گوناحە با خەفەت نەخۆن. واتان بەسەر هاتووە کە جارێک نان نەبێت لە ماڵەوە بخۆن؟ وەڵڵاهی ئیسە زۆر جار سەلاجەکەمان خاڵی ئەرێ بەخوا ناڵم هەر ڕۆژە ئەو نانە نەکەم هیچ نییە بێ تەنانەت تەماتەی خەیارە شتێک نییە بەخوا ئەمڕۆ سوێن بەخوا گریا و 5000 قەرز کردووە لای دراوسێکمە هێشتا بۆشم ورد نەکردووەتەوە ئەمڕۆ 5000 قەرز ئەرێ خوا ئاگادار مانگی ڕەمەزان بە مانگە پیرۆزە 5000 قەرز کردووە هێشتا بۆشم ورد نەکردووەتەوە بیدەمە دەستیان ئەویش بێ بارە چ کۆمەک نیە دوو ڕۆژە نەمتوان نان بکەم لە عیادە شتا بووم و عیادەش بەخوا دوێنێ بۆم قەرز کرد پێرە وتم زەرورە با عیلاجەکانیان لێ نەبڕێ یعنی ژیانمان زۆر ناخۆشە تۆ خۆ ناکرێ هەموو ڕۆژ لای ئەم قسە بکەی لای ئەو قسەکە ڕووم نایە بەخوا بە کەسیش بڵێ بەخوا جاری وای بە سێ ڕۆژ لە نییە بۆم لە ماڵ بۆیان بکەم فاسۆلیا نۆکێ شتێ حەیانی نەبووە هەر ڕۆژێ باران بێ وەم ژیان من ناخۆشە ڕەشە بابێ باران بێ چون بەو نانە ئینەکەم ناتوانم ڕێگەی نانکردنەکەشم نییە سە بڵێم شوێنێ نییە وەڵا با من نانی تیا بکەم ژوورێکە موبەقە و ژوورێکیشمان نووستن و دانیشتن و هەڵسوکەوت کەوتن. بەڵێ یانی ئەتوو حەز دەکەی هەر هەر با لە دەست بێت پرسیارێکم لەسەرەوە هەیە بۆیە ئەتوو حەز دەکەی هەر هاوین بێتن بەس بۆی بۆ بەس نانکردن بۆ نانکردن بەخوا بەخوا ڕەمەزان بۆ پارەکە خەڵک بە ڕۆژوو بووە خەوتووە من نانم کردووە سوێن بەخوا وتومە با مناڵەکانی واران گوناحە سفرەکە خاڵی نەبێ. ئەو کارتۆنە بکەوە پرسیارێکم لەسەری هەیە. 250 تێدایە. بەڵێ. 250 دینار لای تۆ چی دەگەیەنێ؟ وەڵای بۆ هیچ ناگەێنێ بۆ دەستی مناڵەکان زۆر باشە گەر ڕۆژانە هەبێ بیدەم بەدەستیان یا جارێ ئەوەش نییە بەخوا بیدەم بەدەستیان ئەڵێم سوێن بەخوا ئەمڕۆ گریا دراوسەکان 5000 بۆ هێنا ئەوەش نەبوو بیدەم بەدەستیەوە. پێنج زارەکە بەشی چەند چەندتانەکە؟ وەڵا بەشی سێ ڕۆژ چوار ڕۆژ ئەگەر نەیەم بەشت بۆیە. ئەگەر نەیە بەشت؟ ئا ئا نەیە بەش ڕۆژانە یەم بە بسکیوت و شەربەت و شت بۆیە. ئەم بچووکە هە سەو ساڵ بڵێ نییە هەر خۆی ئەکوشێ. نازانێ نیەت چییە بڵێ پارەم پێ نییە بڵێ نانم نەکردووە هەر نازانێ ئەڵێ نیەت چییە من چ بە قەرز یانم ئەڵێم ڕۆڵە گیان عەیبە و نەمان قەرز کردووە ڕوومان نایە. چەندتان قەرز کردووە تاوەکو ئێستا؟ ئەوە لەوێ دانێ بگۆڕێ. یەک ملیۆن قەرزار. یەک ملیۆن. ئەرێ بەخوا نییە هەر ئاردم هێناوە قازم هێناوە و بۆ عەیادۆشت کە ئەوەنە بیەمەوە بە خەڵک داومە بە خواردن داوم برنج شەکر ڕۆن چای. زیاتر ببورە بەلای تو بێ زیاتر لە کێ قەرز دەکەی؟ وەڵی دوو دراوسێمان لای ئەوان. ئەتر دوکانێکیش هەیە ماڵی ئاوە لەگەڵ ئێوە ئەڵێ وەرە مانگانە بێ ڕۆژانە هەفتانە بێ هەر ڕۆژێ شتو پێویست وەرە بیبێ هەر کاتێ هەبوو بم دەرەوە کێشەمان نیە ئەزانێ ژیانی من چۆنە تۆ زۆر جار نانیشی بۆ ئەکەم لە باتی قەرزەکە دوکانەکە مارکێتە بڵێ ها زۆر جار دای ئەشکێنێ ئا نانیان بۆ دەکەی بەرامبەر بەڵێ بەرامبەر خواردن و شتەکە ئەڵێم گوناحە با مناڵە نەچنە دەرەوە ها تووشی غەڵەت بن بچنە ماڵی دراوسێ ڕۆژێ دووان فێر حەز ناکەم بچنە سەر سفرەی کەس ئەڵێم مناڵم با فێر نەبن. ئەو کارتۆنە بکەوە. لەو زەرفەدا تەواوی ئەو قەرزانەی کە لەسەر بووە ئێمە دابینمان کردووە. دەست خۆش بێ مەمنون بەڕێزم. هەرچی قەرزە ئێستا کە چوینە دەرێ بڕۆ بیان دێ و ماڵیان ئاوا بێ. دەستان خۆش لەگەڵ ئێوە ئێستا دەستیەوەیان گرتووە. دەستان خۆش بێ یاخوا. ئێمە وەکو دەزگای خێرخوازی بارزانی دەستان خۆش بۆ ئێوەمان دابین کردووە دەستان خۆش و هەر ئەمڕۆ بڕۆ پێیان بدێ و ماڵیان ئاوا بێ کە ئەوە ئێوەیان بەجێ نەهێشتووە. ئامین ئەرێ وەڵا لەگەڵ ئێوە دەستان خۆش بێ بە قوربان. زۆر سپاس. لەوێ دابنێ با زیاتر قسە بکەین. دەست خۆش بێ یاخوا. ئەمە هەندێک ئەو بار قورسی لەسەر شانتە کەم دەکا. خۆش بێ بەڕێزم ڕێزی تایبەتیتان هەیە. بۆ چارەسەری منداڵەکان و پێداویستی خوێندن و مەسروفی یان بڵێن هی مەکتەب چیان بۆ دەکەی؟ وەڵی چیان بۆ بکەم ئێش مەکتەب کراوتە هیچ هیچم بۆ نەکردن بەخوا چلی پارە پێ لەگەڵیانە. یعنی وا مەکتەب تەواو دەبێ و هێشتا هیچت بۆیان نەکردووە؟ نە بەخوا هیچم بۆ نەکردوون. ئێستا حانی ئەوە لەگەڵ مایە ئەو ژنەی دراوسێمە عەلاگەی جلی هێنا یەکێک هێڵدبوو یەکسەر کردیە بەریادن بۆ یار تەلەفونەکەیان کرد. دە بەخوا هەموو یانی ئەوەی دراوسێ بۆمان جلم بۆ ماینمەوە ناتوانێت هەر فریا خواردنەکە بکەوم ناشکەوم زۆر جار بەخوا. ئێستا من کرێ خانووەکە بێ ئاو کارەبا سەوەیەم کرێ خانووەکە نەبوایە ڕۆژان تر باش بوو ژیانی ئەمانم ئەبردە بەڕێوە وەکو مناڵانی تر ئێستا وەکو پێویست ناتوان بەخوا ژیانم بچم بەڕێوە هە فریا ئاو و مۆلیدە و کارەبا و ڕەئیسی و فریا ئەوانە ئەکەم جارێ بەخوای مۆلیدەکانش بە قەز نە جارێ بە 6 هەزار مۆلیدەم لایە هی ئاو 50 هەزارم لایە سە کرێچیش نەبوومە تا حەدە زۆر زۆر باش بوو بۆ من کرێچیەکە کوشتمی من. کە بە ئەوەش لەدەست بێتە ببورە ئەوەش بیکەوە ئەوەش مەسروفی یان خەرجی دابینکردنی پێداویستەکانی قوتابخانە، جلوبەرگ و تێچووی چارەسەری نەخۆشی هەم بۆ خۆت و بۆ منداڵەکەت، ئێمە وەکو دەزگای خێرخوازی بارزانی بۆ ئێوەمان دابین کردووە. بەڕێزن خوا بیکا بە عەمرێ و حەجێ بۆ ئەم دنیا ئەو دنیاشتان ئیشەڵا خوا فریاتان کەوێ ئیشەڵا دڵ ئێوەش دڵخۆش بن وەکو ئێمە ئیشەڵا دڵی ئێمەتان خۆش کرد. چاوت زۆر ماندوو دیارە. نێ ڕۆژانە نانەکەم ئەم بەیانی زوو کردم وەڵای بای یان بکردم ئەو مارکێتە وتم با تۆزێن بێ دەکۆڵم بێت و قەرزەکانی زۆر زۆر. ئەگەر ڕۆژێ لە ڕۆژان کەسین بوو خێرتانەکە ژوورێکیشمان بۆ بکەنەوە ئێستا نەبێ ساڵێکی دوو ساڵی ترش بێ هەر مەمنونتان نەبین. خوا گەورەیە تا دوو ساڵی تر بە یەک ژوور ڕازی ئیشەڵا. بەخوا یەک ژوورم هەبێ بەس ئەمە نەبێ تەوالێتێک و حەمام تر هیچم ناوێ لە خوای گەورە یەکەم خوا دووەم ئێوە بەس ئێوە شکم خوای گەورە کەس شک نابەم بەخوا. خوا گەورەیە ئینشاڵڵا خوا. بۆ خوا یەک ژوور بێ ئەمە نەبێ لەگەڵ تەوالێت و حەمام بۆ ئەو دوو مناڵە وەکو وایە حەج و عەمرەیەکتان بەم ڕەمەزانە ئیشەڵا فریای کەون. بۆ ساڵێکی دوو ساڵ وەک وایە عەمرەیەک و حەجێکتان بۆ بنووسێ ئەومان بۆ بکە. ئەوەی لە تواناماندا بێت ئینشاءاللە خزمەتتان ئەکەین. خوا گەورەیە تا یەک دوو ساڵی تر ئینشاءاللە هەموو شتێ باش دەبێتن. بەڵام ناتوانم ئەو وعدە بەم لە ئێستا بەڕاستی. ئەتۆ پێم وایە یعنی. سەرچاوەی داهاتت لەسەر نانکردنە. ئەرێ بەخوا. زیاتر بۆ دراوسێکانە یان بە خەڵکی دیکەش دەفرۆشی یان بە شوێنی تایبەتیش دەفرۆشی؟ نەوەڵا بەس دراوسێکان. دراوسێکان ئەو مارکێتە. بەڵام لە تواناتدا هەیە یانی بڵێین پڕۆژەکە گەورە بکەی و هەندێک لە ژنی دراوسێ و برادەرەکانیشت لەگەڵ تو کار بکەن وانە؟ فەرموو دەتوانی؟ بەڵێ. یعنی سبەی پڕۆژەکەت گەورە بکەی بچیە شوێنێکی تر هەندێک لەو ژن و کچانەی کە دراوسێ توشن هەر وەکو هەلێکی کاریش بێت بۆ ئەوان یعنی بۆ وەڵا ماشەڵا ئەوان دەوڵەمەند وەکو من نین نایکەن ئەوانەی لای من نانەکڕن. مەرج نییە ئەوانەی دراوسێ یعنی خزمە کەسێکە لەوانەیە. سە لەم لە لای ئەم بۆ ئەوێ ئەڵێن ئەوەی چەند مناڵ بەخێوەکەی چۆن نان و پێکرێ و ئەڵێم دێ خوای گیان وەی ناو بەسەرما ئەبێ خوای گەورە چێکی بۆ بکەی ئەبێ این بکەی سپاس گوزاری بکەی نابێ ناشکوری بکەی. هیوایە ئێ قساکە ئەڵێم ئەبێ سپاسی خوا بکەم چۆن ژنم ناشکوری ئەکەم خوا گەورە دوو مناڵی جوانی پێیاوم و خوا ئەوەنەی پێیاوم بێ من شکور بم لەگەڵ نەکەی ئێوەش لەگەڵ ئێوە ئیشەڵڵا بەڕێز. تۆ ڕێگایەکی دروستت هەڵبژاردووە. وەڵا گوناحە. نا نا ڕێگایەکی دروست هەڵبژاردووە و پەروەردەکردنی منداڵەکانت لە سەرووی هەموو شتێکە و پەیاکردنی نانێکی حەڵاڵ پاروویەکی حەڵاڵ ئەوە بەشی هەموویتی ئیشەڵا خوا دەرگای باشتان لێ دەکاتەوە. ئەو کارتۆنە بکەوە. ئێمە وەکو دەزگای خێرخوازی بارزانی تەواوی کەلوپەلی نانکردن بۆت دابین دەکەین ئەگەر ویستت تەوان دەتوانین بڵێن کارگەیەکی نانکردنت بۆ دادەنێ نەک فڕنیەکی بچووک ئەگەر ویستت لە شوێنێکی تایبەتت بۆ دەگرین لە هەر شوێنێکی ناو هەڵەبجە بتەوێت کرێیەکەی و بڵێن دانانی کەلوپەلەکانیش هەمووی خۆمان بۆت دابین دەکەین و ئەگەر ویستیشت لە ناو ماڵ لە ناو ماڵ شوێنێکت بۆ دادەنێ تۆ دەتوانی هەلی کار بۆ هەندێک کەسی دیکەش دابین بکەی مەرج نییە ئەوانەی دراوسێ بن ئەمەش ئینشاڵڵا دەبێتە کارێکی بەردەوامی ئێوە مادام نانکردنێکی باش دەزانن نانی هەورامیش چێژێکی تایبەتی هەیە ئینشاڵا ئەمە دەرگایەکی ڕسق دەبێت بۆ تۆ ئیش دەکەی و ئیشەکەت گەورە دەبێتن و دەتوانی دواتر خانووش بکڕی و پرۆژەکەشت گەورەتر لێ بکەی. دەستتان خۆش بێ قوربان بەڕێزن ڕێزی تایبەتیتانە زەحمەتان کێشاوە. سپاس مادام تۆ چاوت لەوەیە منداڵەکان بە جوانی پەروەردە بکەی پاروێکی حەڵاڵ بۆیان پیا بکەیت دڵنیام خوا دەرگای زۆر باشت لێ دەکاتەوە بە تایبەتی ئەگەر بەوەی ئێستا هەیە کە ڕازی بی. ئەرەوەڵا سپاس بۆ خوا زۆر زۆر ڕازیم سپاس بۆ خوای گەورە. چ شتێک لە ژیان ڕۆ بدات زۆر دڵخۆشت دەکا؟ وەڵڵاهی بەس ئەو خانووە و تۆزێ ها مەسروفی ئەو مناڵانەش. مەسروفی مناڵانە ئەوە ئیشاڵا ئیشێکی باش و ئەوەیە ئیشاڵا ئیشەکەت زۆر زۆر گەورەتر بێ. خوا ئاگادار وازانم خانووتان بۆ کڕیمەوەتان پێیاوم دڵی ئەو مناڵانە خۆش کەن خوای گەورە دڵی ئێوەش خۆش کا ئیشاڵا. ئێمە ساڵێکی تر کە بێینەوە دەبێت بێین کارگەیەکی گەورە ببینین ئیشاڵا. ئیشاڵا ئیشاڵا. کۆمەڵێک کچ و ژنی دیکەش لەگەڵ تو کار بکەن و هەلی کاریان بۆ دابین بکەی. ئیشاڵا بەخێر بن سەر چاو سەر سەر. زۆر سپاس. تەمەن درێژ بی یاخوا. دووبارە زۆر بەخێر بێی. دەستان خۆش بێ سەلامەت بی. سەرچاو بژیت. سەرچاو. سەلامەت بی یاخوا. ئەوە دەزانێت بەرنامەکە کوتایی پێ هاتووە بەڵام surprise ە گەورەکە ماوە ئێمە هاتوونە ناو خانووە نوێکەیدا کلیلی خانووەکە بۆی دەکەینە surprise. ئەویش ئێستا بە تەکسیێ دێتە ئێرە، چاوەڕێ دەکەین. وەرە فەرموو. باشی؟ لەولا گوتت بەس ژوور و هەیوانێک هەبێتن هیچی ترم ناوێت. وانییە؟ دەستان خۆش بێت. وە کلیلی خانووێکە بە تەواوی کەلوپەلی ناو ماڵەوە ئەوەش خانووەکە. سپاس بۆ خوا سپاس بۆ خوا دەستان خۆش بێ سپاس بۆ ئێوەش بێ ما دەستان ماچ کەم. استغفر الله استغفر الله. وا برای گەورە. استغفر الله. دەستان خۆش بێ.